وەکو دوعاەک دیارە، وەکو نوشتەیەک دیارە، بابەتی وازانم سەحر و ئەو شتانەیە. ڕۆژانە توشمانە بێ یاخود مانگانە توشمانە بێ. ئێمە بەردەوام گوێمان لێ بووە لە گۆڕستانەکان دوعا و نوشتە شاردراوەتەوە، بەڵام تا ئێستا لەوانەیە گوێمان لێ نەبووبێت لە لای ئەو وەستایانە بدۆزرێتەوە دوعا و نوشتە کە کاریان داگرتنی بزوێنەری ئۆتۆمبێلە. من ئێستا لە وەرشەیەکم لە شاری سلێمانی، لێرە چیرۆکی جیاواز جیاواز هەیە تایبەت بە شاردنەوەی دوعا و نوشتە لە ناو ئۆتۆمبێلدا. لێرە وەستا محەمەدی لێ وەستا محەمەد ئەگەر فەرموویتە ئێرە سڵاو لێ بێم کاتەو باش. ئێوە بزوێنەری ئۆتۆمبێل داگرن بەشێکی زۆری ئۆتۆمبێلەکە ئەکەنەوە چیتان تیا بینیوە تا ئێستا؟ ئێمە ڕۆژانە زۆرترین بزوێنەرەکەینەوە هەندێ بزوێنەر هەیە لەو ئۆتۆمبێلانە ئەبێ پارچەی زۆر زۆری بۆ بکەیتەوە بۆ نمونە دەعامی و بەگلایت و ئەم شتانە دەکەیەوە زۆر جار لە شوێنی وا هەیە ئەم شتانە دیایە ئەمە دارتێ بەدەستەوە تۆ جارێ ئێستا ئەمە وەکو دوعاەک دیارە، وەکو نوشتەیەک دیارە، بابەتی وازانم سەحر و ئەو شتانەیە. ڕۆژانە توشمانە بێ یاخود مانگانە توشمانە بێ مەکینەیەکەکەینەوە لە شوێنێکی وایە، یعنی ئەگەر کابرا بەدەستی خۆمی بدا بەدەستی خۆمی دا لەوەی بە دوو ڕۆژ نتوانمەوە لەو شوێنەدانم مەکینەی وام کرێتەوە دنیای شتم کرێتەوە پاشانەوەم بینیە. لە شوێنێکی ئەوەنە ئاسیە هەڵەگیری ئەمە؟ لە شوێنێکایە بۆ نمونە کەسێکە ئەو کەسانێک کە سەرەتایین وەکو ڕۆنگۆڕۆک و بابەتانە لەوەیە نەتوانن دەست ببن بۆ شوێنە لە شوێنێکی زۆر جەنجاڵایە لە شوێنێکی زۆر چەپایە لە شوێنێکی زۆر تاریک و تەنگایە. باشە بە تا چەندێک زۆر بووە یعنی زۆر سوتفەی ئەم بابەتاکەن ئێوە؟ ئەمە زۆر جار ڕووی داوە چەند جار مەکینەمان کرێتەوە پەڕۆی سەوزی تیا بووە شتی نووساندنی لە قەو بووە ینی شتی ناشرین و شتی زۆر ئەمە چەند حاڵەتم بینێ لەمە بەڵام حاڵەتەکە زۆر زۆر بووە بۆیە حەزم کرد لەبەر خاتر خوای گەورە ئێوە ئاگادار کەمەوە کە ئەم شتانە هەیە. باشە من ئۆتۆمبیلێکم پێیە ئەچمە لای ڕۆنگۆڕی لەوانەیە پێویستم بە وەرشەیەکی وەکو لای ئێوە نەبێت و بزوێنەرەکەم عەیبی نەبێت چۆن بزانم ناو ئۆتۆمبیلەکەم شتێکی وای تیایە؟ ناتوانی دەیان جار ئۆتۆمبیل هاتووە بۆ لای ئێمە ڕەنگە 100 تا 100 دڵنیام تیای بووە بەڵام ئێمەش لەوێ پێمان نەزانی بێ لە چ ئۆتۆمبیلێکا پێی زانین ئەوەی کە دار و بەردەکەینەوە بۆ نمونە چەمەلوغ و دەعامی و بەگلایت و فرەمەمە و ئەوانەکەینەوە ئەی ڕوتێنمەوە سەیرەکەم لە شوێنێکایە باقیت وەک پێشتر پێم وتی لەوەیشە بە خۆم ئاسان نەچێت ئەو شوێنە ئارە وەڵی زۆر زۆر شوێن ئیسا ئەمە ترین شوێن چوە بۆ کە تایە بوو زۆر جار هەیە ئیسا ئەمە لەم سیارە نەبووە بەڵام وەکو نمونەیەک باسەکەم جاری وایە بۆ مەکینەم کرێتەوە لە لای مشت ئەو پاوەرە بووە بۆ نمونە یان لەژێر ئەم بەتانە بووە ئەم قاعدەی ماسی حوشتانە یاخود مەکینەیەکمان کردەوە ڕۆژێک بوو لە ناو تاقم وایەرەکەی بوو لە ناو زەفیری تاقم وایەر ئەوە بە کەس دەرناچێت چی لێ ئەکەن ئێوە ئەمە کاتێک کەی دۆزنەوە ئێمە وەک شار ئاگادارەکەنەوە ناوەڵە هیچ کەسێ هیچ خاوەن هیچ کەسی ئاگادار ناکەین و حەز ناکەین خاوەنی سارە بێ بۆ لای ئێمە و پرسیار بکا و شتانە حەزمان بە کێشە شت نییە بەڵام ئەمە کەسی شارەزا لە بابەتی دینی ئیسلامە کەسی شارەزا مەلا هەیە دەبێت ڕادستی ئەوێکی زۆر جاش پێ مەڵێ ئەڵێ مەی سوتێنن لە خۆتانەوە یا مەی دڕێنن وەک پێشتر مەلای پێمانە توتی ئەگەر وا بکەن لەوانەیە قڕکەنە سەر و کابرا کەی دۆزتانەوە ئەمە ماوەیەک بەر لە ئێستا دۆسیمانە تۆ بەڵام بە ئامانەت لای ئێمەیە هەتاوەکو دەڕۆمەوە کەلار تەسمیلی دەستی مەلایەکەکەم ئیشەکانی خۆی تیاکە ئەو شارەزای لێ هەیە. تێچووی نییە بەتاڵکردنەوەکەی لەسەر ئێوە؟ بۆ مامۆستایان هاوکاری ئێوە کەن؟ هەر نابێن لای هیچ کەسێ داوای پارە بکە یان شتێ بوونی نییە شتانە لای ئێمە هەموو شتێک فی سەبیلی اللە بۆ خوا ئێمەش کەسێکی دیاری کراومان نییە هەر کەسێ بزانین شارەزایی لە دین هەیە مامۆستایەکی بەڕێز بێ تەسمیلی دەستێکەین وەڵین خوا حافیز. زۆر سپاس بۆ ئێوە و خوا خێرتان بنووسێ و هەر بمێنن. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمە تایبەتە بە یەکێک لەو وەرشانەی کە لە شاری سلێمانییە لە کاتی داگرتنی بزوێنەری ئۆتۆمبیلەکە لەبەری بەشێکی زۆری پارچەکانی ئەم ئۆتۆمبیلە ناکەنەوە ئەم ئۆتۆمبیلە تیای نەبووە بەس وەکو نمونەیەک وەستاوین لەلایەوە زۆربیان پارچانە ئەکرێتەوە بۆیە لەو سەریشەوە تیایەتی چەندین ئۆتۆمبیل تایە بۆیە ئەمان زۆر بابەت هەیە لە ناو ئێرەیە ئەیبینن هەر لەبەر ئەمەیە ئەمان بێ ئەوەی خاوەنی ئۆتۆمبیلەکەش ئاگادار بکەنەوە، ڕاستەوخۆ دەچن ئەو دوعایە یاخود ئەو نوشتەیە، ئەو پارچە کاغەزە یاخود ئەو پەڕۆ ئێسکەی کە تیایەتی ڕاستەوخۆ ئەچن بەتاڵێکەنەوە بۆی خاوەنەکەی بە دوور بێ لە هەر بەڵایەک.